اللە سبحانە وتعالی فەرمان ئەکا بە تەواوی ئافرەتانی ئیماندار کە لە ماڵەکانیان بمێننەوە و ئافرەت بۆ ئەوە دروست کراوە سەتر بێ لە ماڵەوە بێ و ئەوە ویقار و ئیستیقرارە بۆی. کە ئەفەرمێ، وقرن فی بیوتکن، ئیمامی طبری ئەفەرمێ، یەعنی ئەی ئافرەتانی ئیماندار ئێوە مانەوە بە هێوری و بە پارێزراوی لە ماڵەکەتانا بۆتان هەیە، کە هێور و پارێزراویش بوون لە ناو ماڵەکەتانا ویقارتان ئەبێ، شکۆتان ئەبێ، ناشکێن. تەعلیقتان لێ نادرێ، سوکایەتیتان پێ ناکرێ، بوهتانتان بۆ ناکرێ، پیاوی مونافیق و دڵنەخۆش چواردەورتان ناگرێ، کافر و موشریک بۆ مەبەستی خۆی بەکارتان ناهێنێ. تا لە ماڵەوە بی پارێزراوتری وەکو ئافرەت اللە سبحانە وتعالی وا ئەفەرمێ. پاشان ئەفەرمێ ولا تبرجن تبرج الجاهلیە الاولی، وە نەکەن تەبەڕوج بکەن، هەر وەکو چۆن ئەهلی جاهیلیەت مەبەستی کافرانە پێش هاتنی ئیسلام، یەعنی مەگەڕێنەوە دواوە ئێوە بەرەو پێشەوە بڕۆن، مەچنەوە سەر ڕێبازی کافر و موشریکەکان کە لە پێش ئیسلاما لەسەری بوون، جاهیلیەتی ئولا کە پیسترین جاهیلیەت بوو، هیچ دینێکیان تیا نەبوو، هیچ ڕەوشتێکیان تیا نەبوو، یەعنی مەگەڕێنەوە بۆ بێ دینی و بەد ڕەوشتی، بەچی؟ بەوەی تەبەڕوج مەکەن. ئیمامی موجاهید دەفەرمێ، كانت المرأة إذا خرجت مشت بين الرجال بدون استحیاء منهم ئەفەرمێ ئەم ئایەتە بۆ ئافرەتانە دابەزی کە ئەچوونە دەرەوە لە ماڵەکانیان و بەناو پیاوانە ئەڕۆشتن شەرمیان لە پیاوان ناکرد. یعنی چی شەرمیان لە پیاوان ناکرد؟ یعنی هەموو جوانیەکی خۆیانیان بۆ دەرەخستن. ئیمامی قەتادە ئەفەرمێ خرجت من بيتها تبخترت وتكبرت، ئەفەرمێ کە ئەچوویە دەرەوە ئافرەتە بە تەکەبورەوە ڕۆی تەبەختوری ئەکرد یەعنی لەنجەولاری ئەکرد نازو مەکری ئەکرد بەسەر خەڵکا. ئیمامی مەکحول ئەفەرمێ مقاتل ئەفەرمێ عەفوەن ئەفەرمێ كانت إذا ألقت الخمار على رأسها لم تشدها، فەرمووی کە لەچکی ئەدا بەسەریا لەچکەکەی تون نەئەکرد جوان گەردنی پێ نەئەشاردەوە، فتظهر عنقها وقلائدها وقرضها، ئەفەرمێ لەو کاتەیا کە لەچکەکەی بە شلی ئەیا بە ملیا بەسەریا گەردنی دەرەکەو گوارەکانی دەرەکەو و ملوانکەکانی دەرەکەو. ئەمە تەبەڕوجی جاهیلیەی ئولایە بە کەلامی اللە. ئەو ئافرەتەی ئاوا ئەچێتە دەرەوە ڕاستەوخۆ ئەو ئایەتەی شکاندووە دوو جار، جارێک قەرار و ئیستیقرار و ویقاری ماڵەکەی قبوڵ نەکردووە، جارێکیش تەبەڕوجی جاهیلیەی کردووە، یەعنی وەکو ئافرەتەکانی ئەبو لەهەب و ئەبو جەهل و ئەوان هەڵساوە و دانیشتووە، ئەمەشی لا ثەقافەتە، ئەمەی لا پێشکەوتنە. ئیتر ئەمە ئەوپەڕی شکاندنی فەرمانی اللە یە لەو ئایەتەیە کەلامی من نییە ڕەتی کەیتەوە باشە ئایەتی اللە یە جل جلاله قسەی منە بڕۆ ڕەتی کەرەوە کێشەمان نییە بەس ئایەتی اللە یە تۆ قەناعەت بە کەلامی اللە نییە نەک قسەی مامۆستا هەڵۆ یا قسەی مامۆستایەکی تر ئەمە کەلامی اللە یە. پاشان ئەفەرمێ وأقمن الصلاة وآتین الزکاة نوێژ بکەن نوێژ بکەن نوێژ لە کوێ بکەن؟ لە ماڵەوە باشترە بۆیان تا مزگەوت یعنی بۆ نوێژیش ئەگەر بیانەوێ بێنە دەرەوە نەک بۆ گەڕان پیاسە شت خواردن ئەم مەطعەم و ئەو مەطعەم ئەو شیرینی و ئەم شیرینی ئەم حەفلە و ئەو حەفلە ئەو سەیران و ئەو سەیران نە بۆ ئەوەش نا بۆ نوێژ بۆ عیبادەتی الله رسول الله صلی الله علیه وسلم فەرمێ صلاتهن فی بیتهن خیر لهن نوێژەکانیان لە ماڵەکانیانا باشترە بۆیان هەتاوەکو بێنە دەرەوە لەناو مزگەوتا بیکەن لە پشت کێشەوە پشتەوە نا پشتی رسول الله صلی الله علیه وسلم ئافرەتێ بۆ لای ئەفەرمێ أحب أن أصلي معك ئەمەوێ لە پشتەوە نوێژکەمەی رسول الله صلی الله علیه وسلم فەرمێ صلاتك في بيتك خير من صلاتك معي نوێژت لە ماڵەوەت باشترە لە نوێژت لەگەڵ من. ئەمە کێ وا فەرمێ؟ رسول الله صلی الله علیه وسلم وا فەرمێ. لە چ سەردەمێکا وا فەرمێ؟ لەم سەردەمی فەسادیە؟ نا. لە سەردەمی سەحابەیە پاکترینی ئینسانەکان بە کێ وا ئەفەرمێ؟ بە متبرجات یەسە؟ متخیلات یەسە؟ نا بە پاکترینی ئافرەتەکان وا ئەفەرمێ. باشە؟ بۆیە فەرمێ گەر هاتیشنە دەرەوە ڕێیان لێ مەگرن بەڵام نوێژیان لە ماڵەکەی خۆیانا باشترە. ئەمە بۆ نوێژ کە هاتە دەرەوە نابێ بەو شێوە بێت دەرەوە. أقمن الصلاة نوێژ بکەن وآتين الزكاة زەکات بدەن وأطعن الله ورسوله و ئاگادار بنە ئافرەتانە فەرمێ ئیطاعی الله و ڕەسولەکەی بکەن. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ أيما امرأة آمنت بربها هەر ئافرەتێ ئیمان بە اللە بێنێ ئەمە خاڵی یەکەم یەعنی تەوحیدێکی جوان فێر ببێ لە دڵ و دەروونیا بیچەسپێنێ لە قسە و لە کرداریا ڕەنگ بداتەوە بە جوانی ئەمە یەکەم پاشان ئەفەرمێ وحصنت فرجها و داوێنی خۆی بپارێزێ ناتوانێت داوێنیشی پارێزێ هەتا چاوی نەگرێ. اللە جل جلاله وا فەرموێ، وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن، بە ئافرەتانی ئیماندار بڵێ، کافران نا، کاکە تۆ بڕۆ کافری موشریکەی مونافیقەی فاسیقەی سەیری هەڵقە ئەکەی فلیمەکەی موعجیبی گۆرانیبێژە بی موعجیبی ئەکتەرە بی هی هەر کەسێ بی کەیفی خۆتە بڕۆ لەگەڵ تۆم نییە. باشە قل للمؤمنات ئەم فەرمانی اللە بۆ رسول اللە و بۆ هەر کەسێکی تر کە فەرمانەکانی اللە و رسول بە خەڵکە گەیەنێ ئێمەش ئەیگەیەنین. ئەی ئافرەتە ئیماندارەکان چاوتان داگرن داوێنتان بپارێزن. زانایان ئەفەرموون چاوتان داگرنی پێش خستووە بەسەر پاراستنی داوێنا واتە چاوی دانەگرت داوێنی پێ ناپارێزرێ. ئاوا بە پیاوانیش وا ئەفەرمێ. بەس ئێمە باسەکەمان باسی ئافرەتە بۆیە باسی ئەکەین. ویحفظن فروجهن. ئەگەر چاوی داگرێ داوێنی ئەپارێزێ. رسول اللە صلی اللە علیە وسلم مواسەفاتی دووەم چی بوو باسی کرد؟ فەرمووی داوێنی خۆی پاراستبێ. پاشان ئەفەرموێ وصلت خمسها پێنج فەرزە نوێژەکەی بکا بە جوانی هەرۆنی لەسەر کە ئەکەوێتە سوڕی مانگانەی خۆشیەوە لەسەری نیە بیشی گەڕێتەوە. وصامت شهرها مانگە ڕۆژەکەی ڕۆژوو بە جوانی بگرێ لە حاڵەتی ئەعذاریشا ئەگۆڕێ. پاشان ئەفەرمێ، وأطاعت بعلها، وە گوێڕایەڵی مێردەکەشی بکا. چەند مواسەفات هێنا؟ پێنج. ئەفەرمێ ئەم پێنجەی تیابێ لە ڕۆژی قیامەتا پێی ئەوترێ، قیل لها یوم القیامە ادخلی الجنە من ای ابوابها شئت، بڕۆرە ناو بەهەشتەوە ئەی ئافرەت لە کام دەرگای بەهەشتەوە ئەتەوێ، لە کامەیانەوە ئەتەوێ بچۆرە ناو بەهەشتەوە. بەو پێنج مواسەفاتە هەر زۆر ئاسانە. ئەگەر ئافرەتێک لە اللە بترسێ لە ئاگری جەهەنەم بترسێ وە تالبی بەهەشت بێ بۆیە فەرمێ چی ئێوە ئیتاعەی اللە و ڕەسولەکەی بکەن نوێژ بکەن زەکات بەن ئیتاعەی اللە و ڕەسولەکەی بکەن ئەمە اللە جل جلاله بەچی ناویە بە ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ئێوە ئەهلی هەر خانەوادەیەک بن لە رسول اللە وە بیگرە تاوەکو هەموو خانەوادەکان هەتا ڕۆژی قیامەت ئەم ئەحکامانەی اللە بۆ چیە ئەی ئافرەت بۆچی هاتووە بۆ تۆ ئەی پیاو بۆچی بە تۆش ئەوترێ وەکو وەلی ئەمر جێبەجێ کەی لەناو ماڵەکەتا و بەسەر کچەکانتا بۆچی بۆی پاک بن پاکیت ناوێ بۆی پیسی دوور کەوێتەوە لێت فەساد دوور کەوێتەوە لە خۆت و ماڵ و مناڵێ حەزەکەی بێتە ناوی ها ئه بێنە ناوی اللە جل جلاله ئەوەی بۆ تۆ ئەوێ ئەی تۆ بۆ خۆت چیتەوێ ئەی کچ و ژنەکان چیانەوێ بۆ خۆیان ئەی دەسەڵات و حکومەتەکان چیانەوێ ئەلێرەوە خەڵک بناسنەوە و خۆشتان بناسن و ئەوەی تیاتانە لە خراپە چاکیکەن ئەوەشی لە چاکە دوورە لێتانەوە بهێنە ناو خۆتان. هەموو خێرێکیش لە قورئان و سوننەتایە، هەموو شەڕێک لەو شتانەیە کە پێچاوانەیەتی. بۆیە اللە جل جلاله لە قورئانا دیسان باسی پەروەردەی ئافرەتی بۆ کردوین بە دروستی کە چۆن پەروەردەی کەین.